لە پێش دەوڵاتی گرتوەکانی ئەمریکا و یەکێتی سۆڤیەت لە ساڵی 91 پەیمانێکی ستراتیژی کەمکردنەوەی چەکیان مۆڕ کرد بە سەرد ناساوە. هەردوو لادەیان 1000 نۆکی ناوکیان هەبوو و پێی پەیمانەکە ئەری بوو 6000 کەم بکرێنەوە. بۆ باشترکردنی پەیوەندیەکانی یوان مۆسکۆ و واشنگتن، وەزیری دەرەوە کلینتن بەڵێنی داوە ڕێنزیکەوت لەگەڵ ڕووسیا کار بکات بۆ واژۆکردنی ڕێکەوتنامەیەکی نوێ. ئەو نۆ مانگ پێش بەسەرچوونی ستارت لە مانگی دیسامبری 2009 لە ژنێڤ دواوە. There is a lot of work to be done. We think کارەکی زۆر هەیە بکرێت. ئێمە لە بڕوادین ئەمە سەرەتاییەکی نوێیە، نەک هەر بۆ باشترکردنی پەیوەندی دووقۆڵەکانمان، بەڵکو بۆ ڕێبەرایەتیکردنی جیهان لە بوارەکانی گرنگدا بە تایبەتی لە بواری چەکی ناوکی و ئاسایشی ناوکی. سەرۆک ئۆباما لەدەمی سەردانی مانگی هەفتی ڕابردوودا بۆ مۆسکۆ وتی وڵاتی گرتوەکان و ڕووسیا بی وەکو نمونە بن بۆ کەمکردنەوەی چەک و وتی بەرەو پێشەوە چوون هەبووە بۆ ئەو مەبەستە. لێکۆڵەری ڕووسی ڤیکتۆر لێتۆڤکن دەڵی چەندین کێشە ڕێکەوتنامەکەی ڕاگرتووە. یەکەم ئەمانە مەسەلەکانی سەلماندن و ڕوونی و ئاشکرای و کۆنتترۆڵە، تەگەرەیەکی تریش بەبێ هیچ گومانێک پەیوەندی نێوان چەکی ستراتیژی هێرشکردن و چەکی ستراتیژی بەرگریکردنە. ڕێکەوتنامە نوێیەکە بریارە کڵاوی ناوکی هەر کامیان بۆ 1500 کەم بکاتەوە. سیستەمەکانی هاوێشتن وەکو مشکەکان و بۆمبارانەکان هەروەها کەم دەکرێنەوە. مۆسکۆ لە درێژایی پرۆسەی وتووژەکاندا نگەرانی دەربڕیوە کە سیستەمی بەرگری موشەکی ئەمریکا لە ناوەڕاستی ئەوروپا کە لەلایەن بەڕێوەبەرەتی بشەوە پێشنیارکرابوون چەکە بەرگریەکانی ڕووسیا پوچاڵ دەکات. سەرەڕایی دڵنیاکردنی وڵاتی گردەکان کە ئەو سیستەمە دژ بە ئیرانە، سەرۆک ئۆباما دەستکاری لە پێشنیارەکەی کرد و لە ئیران نزدیکی کردەوە. پەیمانەکە پێوەستی بە 67 دەنگی سناتی وڵاتە گرتوەکاندا هەیە. وەزیری دەرەوەی ڕووسیا سێرگەی لاڤرۆڤ لە ژنێڤ دڵنیایی کلینتنی کردووە لەبارەی ئامانجنە بڵاوکراوەکانی چەکی ئەمریکا لە نیوانیان ئیران و دورگەی کوریا. ڕێکەوتنامەی ستراتی ساڵی 91 400 ڕۆژی پێش و پێش پەسەندکردنی. بەڵام هەرجۆ سەرنەبشتی ئەم ڕێکەوتنامە نوێیە سکرتێری نێتەوەی گرتوەکان لەم دواییەدا جەختی لەسەر گرنگی دەمەودەستی کردووە. ئەمە کاریگەریەکی زۆر پۆزەتیفانەی دەبێت لەسەر ئەنجامەکانی کۆبوونەوە لووتکەییەکەی واشنگتن و لەسەر چەکداماڵینی ناوکی و هەروەهاش لەسەر کۆنفرانسی پێداچوونەوە بە پەیماننامەی بڵاونەبوونەوەی ناوکیدا کە مانگی 5 لە نیویۆرک دەکرێت. بانوتی سەرکەوتنی و کۆنفرانسە ئەتوانی یارمەتی هەموو جیهان بدات بەبی ترسی چەکی ناوکی بژێن. ئەمە ڕاپۆرتی بوو لەلایەن بەشی کوردی ڕادیۆی دەنگی ئەمریکا.